ئەو جارە دوو کەسی دیکە دەیکەین. بابزانین چێ حەزی لێ، چێ ئاقڵ دانیشتە، بزانین چێ ئاقڵ دانیشتە. باش، باشە جان، باشە جانە، باش. بە ئەو دوو کچە جوانەمان هەستن، با تۆش دوای هەڵدەستی، باشە؟ یەڵە ئامادە بن، وەرە ئێرە. باشە جانی من، هەڵدەستی شاهان، باش. باشە، یەک، دوو، سێ، با دەست پێ بکەین. چەپڵە. وەرە، وەرە، وەرە. یاڵا منیش دادەنیشتم لەگەرتان. ئیلیان، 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 ئیلیان. کە دوای کێ دەیباتەوە؟ ئیلیان. لیلیان. ئیلیان، باشە، ئافرین. کێ دەیباتەوە؟ لیلیان. ئێ، کێ دەیباتەوە؟ باش، کێ دەیباتەوە؟ لیلیان. ئایا دەیباتەوە؟ ئایا دەباتەوە. هەر بژی، یاڵا، ئەفەرین، هەر بژی، هەر بژی لیلیان، هەر بژی. Okay، okay، یاڵا، زیاتر، زیاتر. لیلیان، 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 دەی، زیاتر، زیاتر. لیلیان، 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 دە، یارمەتی بدە، یارمەتی بدە ئەوەی چاکۆ، چاکۆ. ئافرین، هەر بژی، هەر بژی. دە، یارمەتی بدە، یارمەتی بدە، وەرە ئێرە، یارمەتی دە ئەوەی چاکە، ئەوەی چاکە. هەر بژی، دەست خۆش. دە، یارمە، ئافرین، دە، یارمەتی بدە. دەست خۆش، دەست خۆش، هەر بژی، هەر بژی، دەست خۆش، هەر بژی. یەڵە با بێکەوە، بێکەوە، دەی، دەی، بێکەوە، بزانین چیانیان دەیبەنەوە. دەی، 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 یارمەتی برادەرەکانمان دەدەین. دەی، خێرا، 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 خێرا. هەر بژی. ئەها، ئەمە یارمەتی برادەرەکانی خۆماندا، هەردووچیان بردیانەوە. دەستان خۆش.